نم لە هەولێرم لەژێر ئاڵای جووت حکومەتی کوردایەتی ئازاد و سەربەست و تێرم لە هەولێر و ڕیشم هەیە بێ کارتی زەرد وەک پارتیەک تەقاویتی و زەوی و سلفە و ئیشم هەیە ئەوە منم لە ناو جەرگەی ئەمنی یەکێتی دوژمنم نەخەمە و نەسرک و سڵم نەدەترسم نەدوودڵم دەیان مافی دیشم هەیە چی قەوماوە کوردستان بۆتە ڕۆژاوا یان من دنیام لێ گۆڕاوە کوا شێخەڵا کوا حەماڵی بەربەلە دێ چۆن هەرجە لا دێ نەماوە سووکە شەقیشم تێهەڵا نەخێر خۆم دی لەسەر بەرزاییە مزاهەرەی جەماوەرە وەک ئەوروپا بەفیکە و سەماوشاییە نەخێر هەموو شتێک ئاساییە ئەرێ خەڵکە ئەم دەڤەرە ئێرە کوێیە ئەمە ڕاستییە یاخەوە هەر ئەڵەی سپی کۆرنەرە ئێ ئەوە ئێرە کوێیە تۆ قسە بکە جۆمان لێیە ئاخر کاکە ئەو ئەم شادیە ئەی ئەو زاتە بەڕێزانە ئێ ئەمە حاکم قادرە و ئەوەش سەرکەوتی کوبەیە و ئەمیش کاک جەبار فەرمانە ئەمەی چەتری ئەمانە هی ئەمانە ئێرە پارکی ئازادیە بێخەم بە قسە بکە عادیە لە پڕ خۆم دی بێ سەیوانم لە سەیوانم هاوارم کرد کوا هەوێکەی وشێر سەنعان کوا سیواکەکەی سەلمانم كوا قورآنەکەی باخەڵی شاسواری گردی ڕەمکانم ئەرێ هۆسەرانی غەدر كوا عەمامە خوێناویەکەی مەلا محەممەدی کونەفلوسێ كوا نەعاری و نەوزادی من بۆ کەس نەبوو بیان ناسێ ئەرێ هۆسەرانی غەدر هۆ جود حکومەت كوا کاسە سەری کەیوانم سەرانی غەدری مافوو خوێن دێم لە دووتان هەنگاو هەنگاو و شوێن بە شوێن کوا پەڵە خوێنی زیندانم کوا بۆ ئاسەوارێنەما لە ژەهری یاسین ڕەحمانم لەگەڵ هاوار دەرگاشکاو وەک گەڵای دار مەفرەزە دابارینە خوار لەگەڵ شەقاو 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 هەیوا لە ئیسلام و ئاین کوانە خاوەن خەونی خاین یەکێ هاواری کرد ڕابە یەکێ ئەو قورئانە لابە یەک دانیشە یەک وانەبی یەکێ وابە یەکێ دابە تۆمەتێکیان لەسەر نووسیم ئەم سەگبابە سەددامیە و دژی کوردە و خەریکی کاری ئیڕهابە